وڵاتان لێبێ من سامان بەشارەتیم هەفپەیوینێکی کورد لەگەڵ هونەرمەندی دیاری کوردستان عادل هەورامی ساز دەکەین. ئەمە لێی بپرسم بزانم لە مانگی ڕەمەزانە کارە هونەرەکانی چۆن بەڕێدەکا، هەروەها باری دەرونی لە چ ئاسێکدایە تووڕە دەبێ؟ پێی دەڵێم ڕەمەزانەکە چۆنەکەات زۆرپاس. ئەگە پرساکە مەرووابیانی یار بەنامەکەش بەناوێ ڕەمەزانەکە چۆنە؟ تەبیعی من هەر مناڵ بووم ڕەمەزانم نەمێشتەوە بەسەر ماچێ گرتوومە و تا ئێستش بەس بڕوان ناکەم باوەڕ ناکەم بیرم نایەت چەند ساڵە یعنی دەکەیەکۆ من ڕۆژێک لێ نەخواردو بە حیاتم. باشە قسەی لەسەرەوە کرێانی هەندێک خەڵکەیە لە ڕەمەزانە تووڕە بێ عسەبیە بێ ێتە برسێتی تەکی بواڵە چنیەتی نوێتی تۆ ئەکەویتە و دۆخەوە هیچ بۆ نانی منسانێکیتییادیم بکۆم خەڵکە. جاری وایە تۆ بە جادەیە کاڕووی پردەمت خەرباڵقە یار بە شوێنێکە ئاڕۆی مثلن شتێک ئەتەوە بکری کابرا درنگ مثلن بەڕێت ئەخا تۆش برسی تە خۆخاتە بگەیت تەماڵەوە هەرەوە لایەڵیەوە نیەندە برسێتی نانی هاری بە دەمانێت. باشە ئەی لەگەڵ ماڵەوە چۆنی یانی ئەو کاتە پەلەپەل ناکەی ناوی خواردنەکە کە حازرە بێ یا هاتوانیم بڵێم سفری یوارانە چۆنە بێ؟ وڵای تر لەخوا بەزیابیان دا من خۆش بوو و من خۆم کەسێکم نەوسنم حەزم لە خواردنە و تەرتیبات زیاتر من حەزەکەم سفرەکە چەند شتی خۆشی لەسەر بێت بە تەرتیبات بیڕازێنێتەوە ماڵۆمان و دەست و چاویشی خۆش بێ لێرە و سپاسی یەکەم ئەوەی کە من حەزم لێتر بەیانیان کە هەڵەسم پێڵێ ئەڵێم ئەمیوارەی من حەزم لە فڵانشتتر ئەو شتە حازرەکە بووم. یانی زیاتە حەزر لە چ خواردنیەکە بە ڕەمەزانە کەڵەشێری کوردی ئەی پاشوان چیە خۆی؟ هیچ قومی ئا هەموویەکە من پاشوان هیچ ناخۆم چایەکی تاڵە خۆم بە کوردواتنی دیژ لەمە و ئەگەر تااقتم هەبێ ئەویش سێوەیەک یا خیاە شتێکی ئا میوەیەکی بەسی زۆ باش ئەگە بینەسە کارە هونەرەکانی ئاین لە ڕەمەزانە چەندێک کاریگەری لەسەر کارە هونەرەکانتان دروستەکە وڵایزان یا ئەتوانین بڵێنە مانگەیتە پشووی ئێوە بێ خۆی پشومانە بڵێ سوپی ئەوەشی نەکرد و تایسە بت لە ڕەمەزانانە کاری هونەری بکەم چکە من خۆم هەفتەیەک یا مانگێک پێشەوەی کە ڕەمەزان بێ خۆم تەرخانەکەم بۆ ڕەمەزان باش زیاتر بە لای دینەکەی چیەکە ینی لە مانجی ڕەمەزانە بەرنامەی تۆ چیە؟ بۆ هیچ بەبێ ڕەمەزان و دوای ڕەمەزانیشەوە هیچ نوێژم ناچێ و زیاتر هەر لە مزگەوت تا بەردەوام نوێژەکان مەکەم و قورئان خوێندنم زۆرە بێ دانی قورئانە خوێن قورئان بەردەوامی تۆ لە ماگازام دوجا خەتمیەکە من هەموو مانگێکی ڕەمەزان دوو خەتمی قورئانەکەم بڵێ زۆر باشە چین دانیشی من پێم خۆشیانی بە دەنگی تۆ گوێم لە قورئان بێت بزانم دەنگی شت بۆ قورئان خوێندن خۆشە ئەگەر جنابتان لێرە دانیشن کاگادر پرسیم ینی سەوتت خۆشە بۆ قورئان خوێندن؟ باش ئێمە قەرارێن بەڵام پێم خۆشە لە بەرۆی کە تۆ بە ڕۆژیت و لە ناو مانجی ڕەمەزانین بە دەنگی تۆ ینی چەند ئاەتێک لە قورانی پیرۆز بخوێن بەسەر چاو خۆی دوو جۆر خوێندن هەیە تیلاوی پێڵێن هەیە تەجویدە تیلاوەکەی و مەمثلن چۆن بڵێن قورانە پیرۆزەکەمە ئەمە وایە بی ساڵان قورانەێ بی ساڵات ها؟ بەردەوامی شانی قورانە خوێنی سەبوو نمونە مەگەر ئاەتی یەکەم دەست پێ بکەین ئاەتی سوورەتی بە قەرە هەیە ئەمە بە هەردوو تەجووی دەکاتوانانی من بەتی لاگۆ بە دەگەشت بۆ تەخێن فەرمێ ئاو دوبی لەم نەشێت تاوەجیم بسم الله الرحمن الرحیم ئەلیف لە ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون صدق الله العظيم أمتي لا بله بالتجويد تجويدكش من زياتركم كم نابوم بله يوم زور لعبد الواسطة قلت عبد الواسطة گوێم لە وەلید ئیبراهیم ئەگرت کاتەم ناڵم لە ئومتۆبول لە مزگەوتێکا بووم لە بەژان وەلید ئیبراهیم بەڵێ
أفرمهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را. تلك آيات الكتاب المبين. إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. بس خوش به صوت براسي خوش هر سر كرتو بي كقعد يعني رمضان چه گران كاريك لجياني هنرمند دروس ها پیام آن دلن دلن هنر گناه او گرانی و تن گناه او هندی جار پیام آن دلن عذابی لو دنیای وایه خوی نیتی دل زور اساس تو هچ کاری که با پاکیتی بی که با بختی بی که من برو نکم باشه یعنی اگر بو معنای به اتوانی یعنی بلید هنر بو تا سرچاوی بجی بجی یعنی و نه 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 اما بو هنر پاره پیانک و پاره ضریح هنر رو پیانکین من خوام همه کسی که زنی که برای یکم کسی من تجارت کم یم آروم من هنر رو کو هیواتی بکاری اینم کم دو همیش کل زو پیان اوتم تو دنگ خوش و ابی گورانی ولی هنی آنام هنی آنام که چون بشون هنره اینا او کو روزه روزان من مادیان استفاده میکرد ولی هنر و محاله هیچ کسی که جی استفاده نکرد من به آن نادم که دانش انشان لام باخولو باخولو من به پارچ املا ولا او دانش نه نکن آن نه ولی همون کو ایو سفری تان کرد با اروپا یعنی امش با شک نیه لوی که بون مونه دستکاتی چی مادی تان از این شونه تو اگر مادیش استفاده بکی وی خرجه که تو ورو بروک تو معنا و تو معنا همی ارواد بو رجعنا رو يعني لو باور يعني هاجو نرمن دي اشيتا اوروبا ك كونسيرت ك حفله ك بس مصرفه كي بو غرته زو باشا لرمضان اگر بكوتي بيام بلزيات تشينو تبع برسي بخوايج بخوناي بيت السر سازو فقال خوم نيو يروا لا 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 من بان يعني عاده نكون خوك جات يعني نو هال ناس مدها لاسم دال ناس ميان زالاسم بلام دلنيا بيس كخسل قلتو ياكم والله يعني نتينو من برسي بلام کاش چه داره یعنی یا زور بکلم مگر سواگی کی بازاره یعنی سوپرمارکتی بازاره گنا زیادتر من در رمضان انا خون ترخانه کم با رمضان کم دست خوش به زوز پاس که لگل ما بوی زوز پاس با که عدل و رامی که لمها فیوینه کرده لگل ما نبون رزو سلاوی بنده قبول بفرمون تا فیوینه که خواهتان اسپرم خواهتان لگل